دوای گیان لە دەستدانیان لە وڵاتی ئیتاڵیا، ئەمڕۆ تەرمی دوو گەنجی ئیداری ڕاپەڕی گەڕێنرایەوە زێدی خۆیان و لە مەراسیمێکی تایبەتدا بە خاک سپێردران کە سوکاری قوربانیەکان دەڵێن ئەو هۆکارانەی وایان کرد ڕۆڵەکانیان ڕێگەی غەریبی و دوورە وڵات بگرن، نادادگەری بەرپرسان و نەبوونی خزمەتگوزاریە سەرەتایەکانی ژیانە لە هەرێمێکی چوار پارێزگاییدا کەم تەرخەمی سەرەکیش بەرپرسانی سیاسی و کاربەدەستانی حکوومەتی هەرێمی کوردستانن. بەداخەوە لە شەوی 22 لەسەر 23 دوازدەی 2023 ئەم ڕووداوە بوون. لێرە کاسب بوو، هیچ کارێکی تری نەبوو، کاسب بوو، ئیشی کرێکاری دەکرد و بە مەبەستی باشترکردنی ژیانی خۆی چۆ دەرەوە. دیارە لە هۆکارەکەشی بێکاریە، بێئیشیە، نەبوونی موچە و قوتی خەڵکە، دیارە ئەویش وەکو گەنجێکی ئەو گەنجانەی تەرخولیاکی زۆری هەبووە، ویستی بۆ بژی ژیان و گۆڕانکاری لە ژیانی خۆیدا ڕێگای هەندەرانی گرتە بەر. دیارە حکوومەت خەمساردە لە ڕاستی گەنجاندا، هۆ هۆکارەکەی ئەو خەمساردێشە کە گەنجان ڕوو لە هەندەران دەکەن کە وڵات و زێدی باب و پیرانی خۆیان بەزێ دەڵن. تەنها لە ساڵی 2020دا لە سنووری ئیدارەی ڕاپەڕین زیاد لە 11600 کەس داوای فیزای تورکیایان کردووە کە زۆرینەیان بە مەبەستی کۆچکردن بووە بۆ ئەوروپا. سەرۆکی کۆمەڵەی پەنابەرانیش دەڵێ لە ساڵی ڕابردوودا 26 کۆچبەری سنووری ئیدارەی ڕاپەڕین بوونەتە قوربانی هۆکاری سەرەکی، زۆری کۆچکردنیش بۆ نەبوونی هەلیکار دەگەڕێنێتەوە لە هەرێمی کوردستاندا. دیارە لە ساڵی 2020 ئەو ئامارانی کە بەدەستی ئێمە گەشتونە و ئەوانی کە هەم تەرمیان گەڕاوەتەوە بۆ زێدی خۆیان، ئەوانەی کە نەشگەڕاونەوە 25 بۆ 26 قوربانیمانەیە لە 2020. هۆکاری سەرەکی پشتگوێخستنی گەنجانە و هاوڵاتیانیش لەلایەن حکوومەتەوە ئەوە هۆکاری سەرەکیە. لەبەرەوەی تۆ ببینین لە هەموو دنیادا وایە ئەتر گەنج زمینی بۆ ڕەخساوە بۆ کارکردن هەلیکار هەیە، بەڵام بەداخەوە لە وڵاتی ئێمەدا نەگلەوەی هەلیکار نەڕەخساوە ئێستا کە دەبینین ماوەی دو ساڵ بۆ سێ ساڵی دەچێت مافەکانیشیان پێ نادرێ وەکو فەرمانبەران. دۆخی بێکاری و نادادگەری لە هەرێمی کوردستان داواروەها نەبوونی دەرفەتی کار و نەڕەخساندنی هەر دەرفەتی کار بۆ گەنجانە بەشێک لەو گەنجانە بەدابەتی دایە ڕاپەڕی پشکی شێری بەرکەوتووە ڕوو لە وڵاتانی ئەوروپا دەکەن بە مەبەستی دۆزینەوەی هەلیکار لەوێ. بە بڕوایی هاوڵاتیان سەرەڕای قەیرانە دروستکراوەکان حکوومەت هۆکاری سەرەکی کێشە و گرفتەکانە لە هەرێمی کوردستان کە لە ماوەی 29 ساڵی دەسەڵاتی کوردیدا نەیتوانیوە ژانێکی ئاسایی بۆ هاوڵاتیان فەراهەم بکات، هەر ئەمەش وای کردووە لەو ماوەی ڕابردوودا بە سەدان گەنج و هاوڵاتی بوونەتە قوربانی لە ڕێگەی چوونیان بۆ هەندەران. لادەڤەری ڕاپەڕینەوە ڕێناس ئەرسەلان، کەناڵی ئاسمانی پێیام.